بەهار بوو فەسڵی زستانم ئەگەر یارم لەگەڵ بایە درۆیە گەرگوتوویانە بە خونچێکی بەهار نایە لە بارانێ مەپرسە تا هەور بگرێ بەری ڕۆژێ دەبێ بگریم هەتا ڕووی تۆ لەژێر چارشێوی ڕەشدایە هەناسەم لا دەدا ڕووبەند و چارشێوی ڕەشد ئاخر هەور هەرچەندە پڕ بێ کوا حەریفی قودرەتی بایە لەژێر سایی برۆکەتدا حکومڕانیەکا چاود لە سایی دووخی شمشێرەکە حاکم حکمی جرایە لەسەر بەفرێ بەکار نایە وەکو بیستوو مەداوی ڕەش لەسەر کوڵمەت ئەدی بۆ دڵگرە ئەو بسکە تاتایە هونەر ناتوانێت جوانی تۆ بە هیچ شێوێکی بنوێنێ لە مەڕمەڕ چۆن دەتاشرێ هەیکەلی ئەم بەژن و باڵایە بەڕیشی بۆ زەوە سوژدەی دەبەم من بۆ جەمالی تۆ ئەدی بۆچی دەیانگوت دار کە پیر بوو تازە دانایە بزەد نایەتە سەر لێ و بەزەد نایە بە حاڵمدا ئەگەر چی زۆر لە مێش ساڵە لە دوو دەخشێم و کوسایە دەزانی بۆچی من هێندە پەرێشان و خەفەتبارم لە بازاڕی ژیان غەیری هونەر نیمە چ سەرمایە بە تووش تووشی مەکتەب بۆ دەهاتم من کە زانی بام خەفەت مەینەت کە سەر حەسرەت بەشی ئینسانی زانایە لەگەڵ چارە ڕەشی و دوورە بەشی و نەکبەت دەبێ هەڵکەم لە مێژە چارە نووسی شاعرانی کوردی هەروایە